ئەوەل بەنێوی خودای بەخشندە و میهرەبان. ئازیزان خۆشەویستان، ئەو شەوێ چاداری و خۆشە ڕێککەوتی 14ی پێنجی ساڵی 2020. ئێمە کۆڕێکی دۆستانەمان پێکهێناوە، دانیشتێک دانیشتوین بۆ سازدانی حاجی شیخ زیلانە بۆ برای زۆر ئازیزم کاکە ئیسماعیل هەروتی خۆشەویست. ئەو ئاهەنگە ساز دەکرێت مەخسوس و تایبەت پێشکەشە بە هەموو دۆست و خۆشەویستانی کاکە ئیسماعیلی، تایبەتن کاکە محەمەد هەروتی، کاکە چیا هەروتی، چیای شەهید زایری، کاکە ڕوادی نادر لەقلەقی، بە یادی ڕاید ئەمیری نادر لەقلەقی، پێشکەشە بە کاکە محەمەد چاوڕەش، کاکە نەهرۆ هەروتی، کاکە پشتیوان هەروتی، کاکە ڕیاز هەروتی. نێوەکان زۆرن، بە بەند و گۆرانی لە خزمەتیاندا دەبم. ئەرکی فیلم بەرداریەکەی بکەوێت سەر شانی کامێرەوان کاکە هەڵمەت مەنتک بە هاوکاری کاک ئیمدادی خۆشەویست، دەست و پەنجەی ڕکژەن مامە زانیار کوردی، دەنگی براتان ئامانجی زیبا. شاد بن. ئاوایە بژی. ئای هەزار ماشەڵا جوانم بەو کراسە ڕەنگ ڕەنگەی، لە عومری منداڵیەوە عەشقم بەو شۆخ و شەنگەی، دوونێ مەغریبێ دیتم لە کن بازاڕی لەنگەی، پێم گوت لاوێزانت بم لە کوێ بووی بەو درەنگەی، بۆ جارێ ڕوحم لێ ناکەی زاوزەم بەو دڵە تەنگەی، پێدەکەنی بە قاقا چەندە خۆش بوو ئەو دەنگەی، پێدەکەنی بە قاقا چەندە خۆش بوو ئەو دەنگەی، شادی هەروتییەکانە هاتی ماوە ئاهەنگەی، خۆشی هەروتییەکانە و هاتی ماوە ئاهەنگەی. ئای هەزار ماشەڵا جوانە و دەڵێی کۆتری نەجەفە، لەبەر ددانی دەمرم دەڵێی شوشە و سەدەفە، سینگی ئەو زاڵم بابەی تەختە وێنەی قەنەفە، وەکی هەولێری دەڵێن چەند بە عەیا و شەرەفە، لەسەر دوو چاوی جوانی شەڕیانە سێ تایەفە، بێ تو ئەو کچە بۆم نەبی جێگای داخ و ئەسەفە، لەبەرئەوەی خۆشم دەوێ عاقڵ و مسەقەفە، خۆشە لای گەڵی جووت بی ماشەڵا خۆش مەسرەفە، ئیسماعیل هەروتی دەیناسم مسەقەفە، بۆ محەمەدی هەروتی وا دانیشتوە لەو سەفە، پایەدار بێ کاک چیا دیارە ئەتۆم هەدەفە، شادی هەروتیەکانە و زۆر بەرزن بە تایەفە. ئای هەزار ماشەڵا جوانی زۆر جوانە قەد و قیافەت، حەز دەکەم گیانم دەرچێ لەسەر ئەو سینگە سافەت، تۆ هێندە ژیر و وریای لە کێ فێر بووی سەقافەت، بەخوای حەز ناکەم هیچ کات لە من دوور بێ مەسافەت، با لەسەر تۆ بکوژرم وەک چەکداری خەلافەت، لێم ڕوونە ناگرم بەرگەی ئەو هەموو مەکر و لافەت، لێم ڕوونە ناگرم بەرگەی ئەو هەموو مەکر و لافەت. ڕۆژێ بە دوور بم لە قەلەقی هەموو ڕۆژێ هەر گریان هەر زوڵم و هەر ناقی چیم کردووە زەمانەم لە ئاستم وا دەرڕەقی وەرە مەی جەڕمەی بێنم بێزار بووم دڵم تەقی ناگەم بەو خۆشەویستەی دەسووتێم لە مەرەقی چی بکەم ڕقم لە کێ بێ ئەو لە چاوم دەچەقی سیای شەهید زاهیری گەلێک مەردە ئەلهەقی پایەدار بێ کاک ڕوات با دوژمنیان بتەقی لە گرکەندی مەشهوورن ماڵێ نادر لەقلەقی لە هەولێرێ مەشهوورن ماڵێ نادر لەقلەقی. ئای لەبەر سەر کوڵمەی دەمرم دەدرەوشێ وەک تریفەی چەند دەکەم تەواو نابێ ناز و مەکر و تیف تیفەی جارێ لۆ من نابزوێ هەست و سۆز و عاتیفەی خۆشی لە من عەرامە بەبێ چاوی نەزیفەی عاشا نەزەرێ ناکەم وەشی سۆفی و خەلیفەی بەعامی ئەو کچەم نەداتێ بکەومە ئەو مەوقیفەی وەعد بێ دەستم بەردەم لە کار و لە وەزیفەی هەڵی دەگرم و دەیبەم بابم کوژن تایفەی پایەدار بێ پشتیوان کەتی ما و مەوقیفەی شادی ڕاید ئەمیریە سەدام دێوە قازیفەی ماڵێ نادر لەقلەقەم گەلێک بەرزە تایفەی. ئای خۆزگە لە دەعرەی دنیا ئەکسۆڵە یارم بایە دڵداری دیم نەدەکرد بەعایەت لە دنیایە تۆ بێچی بە دڵم دەکرد وەک یوسف و زولەیخایە خاتر زەم دادەنیشتم لە دەرچی خانەقایە شەو نوێژ و تاعەتی زۆر دەست دەکەم بە دوعایە بە یەک بگەن شیژ و لاو هەر کەسێ بە وەفایە ئیسماعیل هەروتی کاکەم عەمەل لە دوایە بۆ کوڕی شەهید زایری بە سڵامەتێ چیایە پایەدار بێ کاک ڕوات کوردی ڕوکنی دنیایە لەگەڵ ڕاید ئەمیری شاد ناو جووتە برایە بۆ محەممەد چاوڕەشی ئەو لەو مەجلیسەی دایە پایەدار بێ کاک نەهرۆ کاک ڕیازم ئاغایە پشتیوان هەروتی کوردی ڕوکنی دنیایە شاد بێ مەنسوور هەروتی دەستوریان لەسەردایە پایەدار بێ مام سالح یەعدی لە یاداندایە شاد بێ ئەو فەرماندەیە دەڵێی تۆفان و بایە ماڵێ نادر لەقلەقی کەسیان دەرەقەت نایە و کەسیان دەرەقەت نایە. ئای چەندی لە باڵای جوانەوە و تەنورە و قەمیسەوە. ئای هەزار ماشەڵا جوانم دەڵێی کۆتری نۆفیسا دوێنێ چاوم پێی کەوت دەڕۆیی بە ڕاقیسا بەخوای دوور بە دوور زانیم هەر زوو زانیم بەرقیسا دەڕوا خۆی دەلەنجێنێ دەڵێی ژیسکی کۆریسا سینگی ئەو زاڵم بابەی دەڵێی پێشە ماڵیسا وەکی ئێرانی دەڵێن دەڵێی لیرەی خالیسا جێ وەک من پەرێشانە بەخت. بەردی ڕەشە و نەگریسا، هەموو دەمێ فرمێسک لە چاوانم قەتیسا، نایەڵی بێتە دەرێ داچی هێندری فیسا، دایمە لەبەر دەرگایە عەینەن دەڵێی پۆلیسا، بە قورئانی مزگەفت و بە ئینجیلی کەنیسە، باڵا یەک قسەی بۆ من بێ هەولێر بۆ من پاریسە، شادی هەروتییەکانە زۆر خۆشە ئەو مەجلیسە، پایەدار بێ کاک مەردی دایمەن بۆ من ڕەیسە، ڕەحمانی کۆماندۆ پایەدار بێ خوایە بە دوور بی لە حادیسە، پایەدار بێ بۆتان بەندە بۆ ئەوی موخلیسە، شاد بێ بۆتان هەروتی بەندە بۆ ئەوی موخلیسە. ئای پەڕە بە دڵی خۆم خۆش دەوێ چەند جوانە چەند خرپنە و خاڵی گەردەنی جوانە دەڵێی هەرزنە جوانی وەک تۆم نەدیتیە و لە سەقز و بانە و سنە و بڕوا بکە هەر کاتێک کە چاوی تۆم لێونە هەموو دنیا لە پێشم وەکی گەڵای تووتنە خۆشەویستی من بۆ تۆ لە بەعرێکی بێبنە ئەتۆش نەرمی نانوێنی دڵت دڵی ئاسنە منت کردە غولام و خۆشت خۆت پێ شاژنە و ئارام ناگرم ئەو کاتێک کە چاوی تۆم لێونە لە سایەی چاوی تۆیا دنیام لەلا ڕۆشنە ئەو کاتێ تۆ دەبینم دڵ ئارام و هێمنە زانیار بە نەشەی لێدا پێ چۆنا وتنە ئەگەر فەقازی لێدا بەندە دوازە پستنە پایەدار بێ کاک مەسرور باشە قەنسی دوژمنە بۆ مکسی هەروتی پێ چۆنا وتنە ئیسماعیل هەروتی دانیشتێ لەو خوشبنە بەندەی محەممەد هەروتی برای ئەزیزی منە چیای شەهید زایری چەند لەسەر خۆ هێمنە چیای شەهید زایری بڕبڕەی پشتی منە. ئای یاوار و داد بە ماڵم غەریب و پەرێشانم چیم لێ دەکەی باوانم بە بێ باڵت ناتوانم دوێنێ چاوم پێی کەوت ئاگر بەربوو لە گیانم ساشی و چۆنیم لەگەڵ کرد پێم گۆ بۆ نایە ژوانم شەو و ڕۆژ لە یادی تۆم خەو ناچێتە چاوانم چاوی تۆم لێ دیار نەبێ غەریبم بەستەزمانم خۆشە بێ ئامێزم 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 دەست بایەخیە سەر شانم با بدا تۆم ناداتێ من چی لێ بکەم نازانم هێندەم سوێند و قەسەمە سوێند بە دین و ئیمانم بێ تو ئەو بۆم نەبی لە ژیانم پەشیمانم لە ماڵێ دادەنیشم بە شەرەف و ویزدانم خەریتەی لە خۆم نادەم فەنجی ناکەم لە شانم پایەدار بێ کاک ڕوات دۆستی بە دڵ و بە گیانم بۆ ڕاید ئەمیریا هەر ئەوە پشتیوانم شادی محەممەد چاوڕەشی دەیڵێم مەتا دەتوانم بۆ نەهرۆ هەروتی و سوکەی کاک پشتیوانم ڕیاضی هەروتی زۆر باغەت دەزانم ئیسماعیل هەروتی شانی داوە وەشانم هەرچووکە کاک مەنسوڕم خۆشم دەوێ وەک گیانم بۆ مەنسوڕ هەروتی خۆشم دەوێ وەک گیانم. ئای من سوێند بە هیچ کەس ناخۆم سوێند دەخۆم بە قورئانی کوردستان وەک دایکمم گیانم بێ بە قوربانی. سڵاو لەو ڕۆڵە کوردەی دەمرێ بۆ نیشتیمانی، لە ڕێی خاکدا دەیبەخشێ ژیان و ماڵ و سامانی. کاتی هاتووە گەلی کورد بیبەستێ هاوپەیمانی، میللەت هیوای بە تۆیە سەرۆک مەسعود بارزانی. دووبارەی دەکەمەوە دەبا دونیا پێبزانی، هەموو چەکداری داعشی و یان قاعیدەی ئەفغانی، سوپای حەیدەر عەبادی و شیعەی عەلی سستانی، نا هەموو میتی تورکی و نە پاسداری ئێرانی، بە خۆی و بە سوپاکەی بێ قاسم سولێمانی، نە شەبیعەی بەشاری و چەکداری تاڵیبانی، بە خوای هیچی نابیتە پێشمەرگەی زێرەڤانی. ئیسماعیل هەر وتی کێ دەڵێ تۆ ئاغانی؟ ئیسماعیل پێی خۆشە سڵاو لە پارتی و بارزانی، پایەدار بێ کاک ئەمیر مەردی و لە مەردەکانی. بۆ لاکۆ هەر وتی بەسڵامەتێ میلانی، من بڵندم خۆش دەوێ سوێند دەخۆم بە قورئانی. نێچیری هەر وتی وایە نەڵێی نەیزانی، پایەدار بێ کاک بەشدار پێی هەڵدەڵێم بە جوانی. یادی کاک ئەمیری یادی دەکەم بە جوانی، بۆ ڕائید ئەمیری خۆم دەکەم بە قورئانی. خۆم دەکەم بە قوربانی ماڵێ نادر لەقلەقی ئەو شای بە سەپان.